برو باشتر ايش ان شاء الله روا بلام دانشتني اوي دانشتني دنيا اوي کومل یک مسائل هەیە پێویستە پێویستە باس بکرێت مسائلی پەیوەندی هەیە بە ناوچەکانی 140 مسائلی پەیوەندی هەیە بە سیاسەتی ناوت بە مەسەلەی بوجە ساڵی داهاتوو ئەمە هەمووی دانوسەندنی و ئینشاءاللە حەل بێت لە ئیستە و دەستمان پێ کردووە لە ئیستە و سێ چوار کۆبوونەوەمان کردووە خەریکی بوجەی ساڵی داهاتوو ئینشاءاللە هەموو مشکلەکان حەل بێ و باشتریش